بناوي خواهي بخشندي مهربان ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. ئەم کاتتان باش بینەرانی بەڕێز و خۆشەویست، هەوڵ دەدەین لەم بەرنامەیەدا قسە لەسەر باس و بابەتێکی گرنگ بکەین کە ئێستا لەو ئان و ساتەدا دەژین. قسە لەسەر چەمکی قوربانی دەکەین، دەپرسین ئایا قوربانی چییە؟ بۆچی پێویستە بکرێت؟ ئایا مەرجەکانی قوربانیکردن کامانن؟ زۆر جار قسە لەسەر ئەوە دەکرێت ئایا خوددا پێویستی بەوە هەیە ئاژەڵێک سەر ببڕێت، خوێنی بڕێژرێت، گۆشتەکەی دابەش بکرێت؟ ئەمە چ مانایەکی لە پشتەوەیە؟ ئایا جیاوازی نێوان قوربانی و فیداکاری چییە؟ ئایا قوربانی بەواتە ڕۆحی و پەرستشەکەی لەگەڵ قوربانی بەواتای خۆ بەخەتکردن و گیان بەخەتکردن دوو واتە و دوو چەمک و دوو ناوەڕۆکی جیاوازن؟ ئێمە هەوڵ دەدەین لە بەرنامەی گفتوگۆی ئەمڕۆماندا قسە لەسەر باس و بابەتی گرنگی قوربانی بکەین بە میوانداری بەڕێز مامۆستا سەی غەفور ئەحمەد و تاربێژی خانەقای بیارە. خۆشحاڵین مامۆستا بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە. سپاسی ئەوەی شەکەم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وشفيعنا محمد وآله وأصحابه أجمعين. عبد الله كري السلام پیاوێکی عالم بووە لە مدینە. وەختێکە بیستویەتی پێغەمبەر صلی الله عليه وسلم هاتووە بۆ مدینە، ئەویش چووەتە خزمەتی، بەڵام ئەم عالمێکی جوولەکەیە یەکسەر مسلمان نابێ، بەس ئەڕوا بیبینێ و قسەی لێ ببیسێ بزانێ ئەمە پێغەمبەرە یان نا. ئەڵێ ئەوەڵ قسەی کە لێم بیست پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەطعیموا الطعام وأفشوا السلام وصلوا الأرحام وصلوا بالليل والناس نيام. الله وتم والله أما أجر پێغەمبەریش نەبێ، ئەمە بۆ ئەخلاق و ڕەوشتی بەرز ئینسان بانگەکە. ئیطعامی طعام خۆراک دەرخواردی ئەو کەسانە بەی کە پێی محتاجن، فەقیر و هەژار بە تایبەتی، کە سوکاری خۆت ئەقرەبین، ئەمە شتێکی گەورەیە. دوایی ئەفشوا السەلام، ئارامی و ئاسایش لە ناو خۆتانە بڵاو بکەنەوە، سەلامکردن و برایەتی. وەصیلوا الئەرحام، پەیوەندی لەگەڵ خزم و خوێشانە ببەسن، مەی بچڕێنن. ئینجا فەرمووی نوێژیش بکەن بە شەوە لە کاتێکا کە خەڵقی نووستون. ئەمە لێرەوە دەرئەکەوێ قوربانیکردنیش یەکێکە لەو خزمەتانە کە ئیطعامی طعامە و بە خەڵقی ئەدرێ. ئەم مناسبەی جەژنی قوربانە، کەلیمەی قوربان ما يتقرب به إلى الله، بە چ شتێک ئەوترێ کە پێی نزیک بیتۆ بۆ لای خوا. تۆ بە شێوەیەک خۆت داخلی بەرنامەکەوی ویستت باس دە چەمکی قوربانی بکەی بە شێوەیەکی گشتی؟ بەڵێ قوربانی ئیسا ئێمە بەرنامەکان قوربانیە، وەختەکەیشی مناسبە، ئەوە یەک دوو ڕۆژێکی تر جەژنی قوربانە. لە عالەمی ئیسلامیشە ئەم قوربانی ئەکرێت، وەکو ئەکرێن وە نەبێت تازە داهات بێ، یان ئیسلام داهێنابێ، یعنی دینی محەممەد صلی الله علیه وسلم داهێنابێ. قوربانی لە ئادەمەوە داهاتووە تا ئیسە بەردەوامە. یعنی کەسێک بیەوێ ناحاڵی بێ لە قوربانی، ئەمە بۆ ئەو کەسانە تێک ناچێت، وەکو وایە بیر لەوە بکەیتەوە چۆن ڕۆژ بوێسێنی، چۆن مانگتاری بکەیت. قوربانیکردن لە ئادەمەوە هاتبێت تا ئیسە، تا قیامەتیشە بەردەوامە بێت. لە ئادەمەوە خوای تەعالا باسی دوو کوڕەکەی ئادەمەکە، واتلو عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا. يعني فريق باسي براسي باسي أمدو كري حضرتي آدم بك كقربانية كان كرت، هل يشي قربانية كردوه، هل يشي لكركاني آدم، يشي ناوي قابلة، يشي ناوي هابلة، أمدو أنا خويت على فرمي هل يشي قربانية كان كرت، بلام قرباني يشي كان قبول نبو، هي أويتريان قبول بو. أمي دوهم كقرباني كي قبول نبو حسادتي بيبرت.
قربا قربانا فتقبل من أحدهما يعني ليش لم دو كرة آدم قربانيكي ورجيرا ولم يتقبل من الآخر لأوي تريان ورنجيرا لا حسادتها الشيطان وأكال الإنسان چونکە یەکەم گوناح کە کرابێ لە حزوری خوای تەعالەوە سەبەبەکەی حەسادەت بووە چونکە شەیتان حەسادەتی بە حەزەتی ئادەم برد کە بەوەی نەزانی سوژدەی بۆ بە لێوە وای لێکرد حەسادەتی پێبر ئەم دوو کوڕیش حەسادەت وای لێکرد حەسادەت ئایا لەسەر ئەو شتە بێ کە قوربانیەکەیان بۆ ئەنجامدا و وەربگیرە و بیبەنۆ یاخود هەر لەبەر ئەو لای خوا مادەم وەرگیرا و ئەم وەرنەگیرا حەسادەتی پێبر اینجا لە دواییە ئەمیان وتی ئینەما یەتەقەبەل الله من المتقین وتی خوای تەعالە لە کەسێکی قبوڵ ئەکا کەسێکی لە خوا ترس بێت یعنی هەر عیبادەتێکە ئەیکەی پێویستی بەوە هەیە بۆ خوای بکەی موافقی ئەو شەریعەتە بێ کە ئەڵێ ئەم قوربانیە بکە یا ئەم خەیرە بکە یعنی بۆ قبوڵبوونی هەر کردەوەیکی چاکە تۆ بتەوێ دوو شەرت پێویستە دوو مەرجی هەیە یەکەم خالیس بۆ و مەبەست و تەنها ڕەزامەنی خوا بێ دووهەمیشیان ئەوەیە شەرع چۆن و پێڵێ وای بکەیت ئەو وتی خوای تەعالە لە کەسێکی قبوڵەکە کە بۆ خوای بکا و یەکێ بێ لە متەقین اینجا ئەو وتی لە ئەقتولەنەکە وتی ئەو کوژم بۆچی ئەی کوژێ هەر لەبەر حەسادەت ئەی کوژێ یا لەبەر ئەو مەرامەی کە قوربانیەکەیان بۆ کردووە وایە ڕیوایەت هەیە کە حەزرەتی حەوا دایکە گەورەی ئێمە بە هەموو سکێ دوو مناڵی بووە کوڕێک و کچێک وەسکی دووهەمیش کوڕێک و کچێکی بووە ئەم دوانە بە یەکۆ چونکە کەسی تر نەبووە لەسەر زەویە ئەم دوانە بە یەکۆ پەیابوون بۆ یەک نەشیاون بەڵام ئەم خوشتی ئەمیانە بۆ ئەو براکەی ئەو لاشێ لەسەر ئەو خوشتی ئەوە جوان بووە اینجا قابل لێ قبوڵ نەکراوە حەسادەتی بردووە ئەمە سەبەبەکەی هەندێک لە موفەسیر وا ئەڵێن اینجا وتی کە ئەو کوژم دەیوتی لە ئین بەسەتە ئیلەیە یەدەکە لیتەقتولەنی تۆ دەست ڕابکێشی بۆ کوشتنی من کە بمکوژی ما ئەنە بیباسیتین یەدیە ئیلەیکە لیئەقتولەک من لەوانە نیم کە دەست درێژی بکەم بۆ کوشتنی تۆ ئینی ئوریدو ئەن تەبوءە بئیثمی وئیثمکە فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين وتي من أموي أم جناحيك مني في أكوشي جناحيك ببني منو توشي أبي وجناحك خوش كأهلي تقوى نبوي بمدوانوا من نامي تو بكوشم قلتو من أكوشي من تزريجي أسرتو ناكم بلام آية أم كشتنا هركسي هرشوا لي بكابلي أو كوشم بلي باشا نعم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم بەڵام ئەم لێرەگا وای بە مەسلحە زانیوە ئەم دەستێژی بۆ ئەو نەکات جا فەرمێتر لە دوایە کە کوشتی نەیزانی چی لێ بکە چونکە کوشتنی نەبینیەوە لەوە پێش لەوانەیە کە بەردێکی یابێ بەسەری ئاياتی ئەڵایەکی لێدابێ و مردبێ هەر نەیشی زانیەوە مردن هەیە یا نەیزانیەوە ئەگەر یەکێ مرد چی لێ بکە ئیتر لەوێ گیری خوار بەدەستیوە فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه ئەیتر ئەم پیاوە گیری خوار بەدەست ئەم کوژراوەوە قابیلەکە ئەوی کوشت ئیمجا ئەم هابیلەی گرتبوو بە کۆڵی وە نێزانی چی لێ بکە شەو بەعزێ هەڵێن هەفتەیە هەر بە کۆڵیوە بووە شەو ڕۆژ نەیزانیوە چی لێ بکات داینەوە بەعزێن زیاتر بە کۆڵیوە بووە هەتا خوای تەعالە قە لە ڕەشێ ئەنێرێ قە لە ڕەشەکە پیشانی بدا یا خوای تەعالە وا بکات لە قە لە ڕەشەکە کە پیشانی بدا لیوریەه بۆ پیشانی بدا كيف يواري سوءة أخيه أي بأمره شون بشاريته أم قال الرشا هرسا شنوري دا لأس شالي كردو إمجا اشتيكي تيخستو أو أخولا كيف ياغا أم اشتيقي أبم شيوه أمره خوية بشاريته ما بس مويه قرباني ليودس بيكراوه يا هوايان بوا مثلا ببياغا مركيان وتوانا إن الله عهد إلينا ألا نؤمن للرسول حتى يأتينا بقربان تأكله النار وتوی هەر خوای تەعالە ئامۆژگاری ئێمەی کردووە پەیمانی لە ئێمە سندووە باوەڕ بە هیچ پیاغەمبەرێ نەکەین تا ئەو پیاغەمبەرە قوربانی بکە قوربانیەکەی وەربگیرێ چۆن وەرئەگیرێ ئاگرێک لە غەیبی وەیەت ئەو شتە نامێنێ وەکو بڵێسەی
ئەی سووتێنەوە مەحویەکاتۆ معنای نیشانەی وەرگرتنیەتی لای خوا. زۆر باشە مامەسا ئەگەر وەڵامەکەت نەپچڕێنم یعنی من ئەمەیە بۆ بینەران زیاتر یعنی باشەمە جەناب ڕوونت کردەوە سەرەتایەکی گشتی کە قوربانی لەکوێوە هاتووە پێغەمبەران زۆر بەیان لە حیاتی خۆیانە قوربانیان پێشکەش کردووە ئەکرێ یعنی بڵین لە ئیسلامە حکمت یاخود فەلسەفەی قوربانیکردن چییە؟ حکمت چییە لە قوربانیە؟ قوربانیکردن یەکێ لەوانە عەبدایەتی خوای تەعالایە دەربڕینی بەندایەتیە بۆ خوا شتی وایە تۆ حکمەتەکەی هەر نازانی چی ئافرەتێک ناوی معازە بوو هاتە خزمەت حەزرەتی عایشە وتی باشە بۆچی ئەگەر ژنان کە ئەکەونە سووڕی مانگانە لە دوایە ڕۆژوەکە ئەگەڕنەوە بە قەزا بەڵام نوێژەکە ناگێڕنەوە ئەمیش لە باتی ئەوە جوابی باتۆ فەرمووی ئەحەروریەتون ئەنتی وتی ینی بۆ تۆ لە حەروریەکانی ینی خەواریجەکانی ئەو وەختە تۆ لەوانی وتی نەوەڵە دەی ئەڵێ ئیتر جوابی نەدا وتی ئەمە حکمەتی ئەمە ئیشی خوایە ئێمە بۆ عەبدایەتی واکەین لێ خۆ ئەیشی زانی جوابی باتۆ بڵێ ڕۆژوەکە لە ساڵێکە مانگێکە و کەمترە و لەوانەیە لەو عادەی خۆی 5-6 ڕۆژ بێت دوایی لە ساڵەکە بۆی ئەگەڕێتەوە بەڵام نوێژەکان زۆرن هەر ڕۆژێ 5 نوێژی بڕوە ئەیتوانی خۆوا جوابی باتۆ بەس یانی وتی ئەمە عەبدایەتیە کە ئەو فەرموویەتی وا بکەی ئێمە واکەین اینجا ئەم قوربانیشە کە پێغەمبەر صلی الله علیه و سلم پێغەمبەری ئێمەیە دوو بەرانی شاخداری چاوجوانی قەڵەوی کردو بە قوربانی لە جارێکی تری 600 کردو بە قوربانی 63 بەدەستی خۆی سەربڕیوە ماباقیەکەی داوەتە دەستی حەزرەتی عەلی ئمجا ئایا ئەم قوربانیە خۆ ئەم ئیسلامە بازێشتی هەیە زەحمەتی ئەوێ مەسەلا ڕۆژوو بگری زەحمەتە شەو هەڵسی بۆ شەو نوێش زەحمەتە پارەی خۆتە و پەیاو کردووە بیبەی بۆ 50 وەرەقە ئەڕوا زەحمەتە بیدەی بە زەکاتە بیدەی بە خەڵقی بەلات و زەحمەتە بەڵام ئایا گۆشت بخەنە بەردەم و بیخۆی زەحمەتە نان و چێشت و بدەنێ و وەلیمە و بۆ حساس بکەن خۆش نییە دەی ئەم ئیسلامە یعنی خۆشیشی ئەوێ بۆ ئەم عیبادی خۆیە بۆ کۆمەڵانێ خەڵق هەیە ئیسیفادە لەمە ئەکا بە تایبەتی لەم زروفی تایبەتی ئێمەوە شتێکی زۆر گەورەیە ئەم قوربانیکردنە ئەگەر ئەڵێ کابرا بەزەیی بە حەیوان ئایەتۆ جاخۆ ڕۆژانە بەقەدەر شاری هەر حەیوان سەرە بڕێت ڕاستە دێمە سەر ئەوە مامۆسا ئەکرێ ئەمە بەڕێزت باست بۆن من لە قوربانی کرد و حکمەتی قوربانی کە لە چیایە لە ئیسلامە ئەی ئەکرێ یعنی بازە جیاوازی نێوان قوربانی و فیداکاری چیە زۆر جار ئەڵێ یەکێ فیداکاریەکە یا قوربانی پێشکەشەکە یا خۆی بەختەکە ئەمیان لایەنێکی ڕەهەندێکی ڕۆحی و پەرستشیەیە ئەوی تریان لایەنێکی تریە پەیوەندی بە خۆبەختکردنی ئینسان و چۆن ئەڵێ لە خۆبردووی و کۆمەڵێک پێدراوی جیاوازترەیە کە جیاوازە لە لایەنە ڕۆحەکە چۆن ئێمە یعنی بۆ بینە ڕوون بێ ئەم دوانە جیا بکرێتەوە لە یەکتری فیداکاری تۆ ئەتوانی بە مەیلی خۆتە بۆ هەر مەبەستێکی گەورەی یا بچووک بیکەی لەوانەیە خۆ تووشی زەحمەت بکەیت و ئەوەیش نەژی بەڵام قوربانی بە تەمای ئەوە نیت لە پێناویان لە دنیا شتێک و دەستکەوی تەنها لایەنێکی بەندایەتی بەکار ئەهێنی ئیتر حیکمەتەکەی وەکو عەرزم کردی بەعزێ پرسیار هەیە زیاوەیە بەعزێ پرسیار هەیە بیدعەتە حەزرەتی عومەرە فەرمێ ڕۆیشتنە شوێنێ ئەمری کوڕی عاسیش لە خزمەتیا بوو لەو مەجلیسا کە چون حەوزێکیان بینی گۆماوێکیان بینی پیاوێک ساحیبی گۆماوەکە بوو لەوێ بوو هەستێر بوو پێی وت ئەرێ کاکە گیان خاوەنی ئەم هەستێرە ئەوە دڕوندە و دەعباوشت دێتە سەرم ئاوە وتی کاکە جوابی مەدەرو ئێمە ژێن و ئەوانی ژێن وتی پێویست ناکە ئەم وردەکاری و بە شوێن ئەم شتانە بگەڕێت وتی جوابی مێرو جوابی نەداوە جا بەعزێ شت هەیە ئەمە مەگەر کەسێ خۆی جێلکە ئەنا تۆ 4 دانە ڕۆژ حیوان سەر ببڕێ و ببەخشرێ هێشتا خەڵکە بەشم نەبوو ینی خۆوە نەبێ بەشی ئەو خەڵقە بەتەواوی بکە بەڵام ئێمە لە ڕوانگەی شەریعەتۆ هەتاوەکو ئەو قوربانیە جوانتر بێ قەڵەوتر بێ بێعیبتر بێ بە کەسی شیا و بگا کە پێویستی پێی بێ وەکو موحتاج و داما و وەڵی گەشەی پێەکە پێشی خۆشە قوربانی ئەکا
هەڵی ئەگرێ دوایی شفتەی لەکە مەیلی خۆی ئەکرێ مامە ساحبە بوورە ئەکرێ ئەوەی کە پێشتر پرسییم بۆ منە قوربانی وە قوربانی لایەنە پەرست و ڕۆحیەکەی کە عەبدایەتی و بەندایەتیە بۆ خودای متعال لەگەڵ ئەو قوربانی کە ئینسان پێشکەشکە وەکو جەوهەر و ناوەڕۆک هەر یەکشتن لێرەدا قوربانیەدا بەوەی کە بۆن منەوەکو بەڕێزت پێشتریش باست کرد پارە و ماڵ و کۆمەڵە یعنی شتی مالی دارایی خۆی سەرفەکە لە پێناوی ئەوە کە بیبەخشێ بە خوددا لەو لاشەوە شتی کە سەرفەکە یا ڕۆحی خۆیەتی یا دیسانەوە لە ڕێگەیکەوە پارە ئەیە هەمویان ئەکرێ بڵێن هەڵگری یەک مەحتەوە و ناوەڕۆکن خۆی جیهادی فی سەبیلی الله بە ماڵ و بە نەفسە یعنی هەوڵدان لە ڕێگەی خوا و بۆ ڕەزامەنی خوا بە یەک شێوە نییە یعنی خۆ ئەو قوربانیشە کە ئەیدەی ئەگەرەک و نیەتێکی چاکی لە دڵان نەبێ لەن ينال الله لحومها ولا دماؤها ئەوە لە بیرم چوو ئەوە قسە بکەم کە وتە خوا پێویستی پێیەتی کەلیمەی خوا کە ئەرکی خستۆتە سەرشانی بەندەکانی خۆی و تەکلیفی لێکردوون بۆ خوا نییە کولی شتێکی بۆ لە هەما کەسەبەت هەموو ئینسانی هەرچی ئەکا بۆ خۆی ئەکا حکمەتەکەی ئەوەیە جا ئەم قوربانیکردنە ئەگەر لە دڵۆ نەبێ و بۆ خوا نەبێ ئەفەرمێ خۆ لەن ينال الله لحومها ولا دماؤها خوێن و گۆشتەکەی خۆ بەخوا ناگا خوا ئیسفادەی لێ ناکە بەڵام ئەمە هەر لەبەر خۆمانە یعنی ئولفەت پەیاکردن و مەحەبەت و برایەتی و تەعارف لە ناو خەڵقا محەبەت دروستەکە تۆ ئەو کەسانە کە زەکات ئەدەن یعنی کابرای فەقیر کە ئەزانێ ئەمە زەکات ئەدا دوعای خەیری بووەکە ئەویشی کە زەکات نادا کابرای حەسوود چاوی تێبرە دوعای شەڕی لێکە هەموو ئەم شتانە بۆ ئەوەیە ئولفەت و برایەتی و خۆشەویستی دروست بێ لە ناو خەڵک بەڵێ بەڵام ڕاستە ئێستا بوونە مەسەلەی زەکاتدان فەرزە لەسەر ئینسان کە ماڵێکیە بوو ماڵێکی دیاکرا و ئەگەر ماڵیات بێ ئەگە پارە بێ ئاڵتون بێ هەرچی بێ زەکاتەکەی بە بەڵام قوربانی بەویستی خۆیەتی ئینسان ئایا بۆ نە حکمت و پاداشتی لای خوددا چییە کە ئینسانێک بۆ خۆی قوربانیەکات ئاژەڵێک سرە بڕێ ساڵانە ئەمە حکمەتەکەی قوربان بەویستی خۆی نییە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەفەرمێ هەرکە هەیەی بتوانێ قوربانی بکا و نایکا بانەیە بۆ مزگەوت نێتە نزیک یعنی بە نەکردنی بەرپرسیارە بێ بە نەکردنی لای ئیمامی شافعی ئەفەرمێ سونەتێکی مؤکەدە هەموو ئینسانێکی موسڵمانی باڵغی عاقڵ کە هەیبێت لە شەو ڕۆژی جەژن زیاتر بێ ئەبێ بیکە بەڵام ئەگەر لە ماڵێکە یەک کەسیان کردی ئیتر داوا لەوانی تر ناکرێ بیکەن ئەمە لە مەسەی ئیمامی شافعیە بە سنەتی داناوە بەس مەذهەبی ئیمام ئەبو حەنیفە ئەڵێ هەر واجبە بکرێ یعنی ئەو کەسە کە دارایی بێ و بتوانێ ئەشێ بیکە یعنی ئەمە شتێک نییە بڵێ بەخوا لەوانەیە هەر بڵێن باتەرکیکەین و نەکرێ هەر کەسێ ڕێز لەو شیعارانی خوای تەعالا بگرێ نیشانەی ئەوەیە لە دڵیا تەقوای خوا هەیە لە دڵیا ترس لە خوا هەیە چاوەڕوانی پاداشی بە نەس بەدەق ئەوەی کە پاداشە خوددا بە ئینسانی هات کە قوربانی پێشکەشەکە ئەو پاداشتانە کامانە ئەوە پیاغەمبەر صلی الله علیه و سلم ئەفەرمێ ئەو ئینسانە کە ئەو شتە سەر ئەبڕێ بەر لەوە خوێنەکەی بگاتە زەوی ئەجرەکەی لای خوا ئەنووسرێ لە ڕۆژی قیامەتیشە ئەو حەیوانە ئەو وڵاخە کە ئەیکەی بە قوربانی هەر بەو سوورەتەوە کە سەر و بڕیوە بە عینی تووکەکەیەوە بە عینی شاخەکەیەوە بە عینی سمەکانیوە خوای تەعالا لەگەڵ هەموو قەترەیەکی خوێنیا حیساب بۆ ئەو بەشەرەیەکە و ئەبێتە باعیسی نەجاتبوونی لە عەزابی خوای تەعالا بەڵێ ئەی مەرجەکانی قوربانی کامانن مامۆستا مەرجەکانی قوربانیەکە ئەو شتەکە ئەیکەی بە قوربانی ئەبێ بێعەیب بێ ئەبێ جوان بێ ئەگەر لە چوار حەیوانە قوربانی ئەکرێ مەڕە و بزنە و وڵاخی بەرزەیە و حوشترە لە حوشترە ئەبێ 5 ساڵی تەواو کردبێ 5 ساڵی تەواو کردبێ پێی نابێتە 6 اینجا بۆ قوربانیەشێ ئێدا دیارە قوربانی حوشتریش بۆ 7 کەسە بێ مانگا یاخود گا نەوەنگا فەرقی نییە ئەبێ 2 ساڵی تەواو کردبێ پێ بنێتە ساڵی سێهەم ئەوش بۆ 7 کەسە بێ بزنیش ئەبێ پێی نابێتە ساڵی دووهەم 2 ساڵی تەواو کردبێ پێی نابێتە ساڵی سێهەم اینجا بۆ قوربانیەشێ ئەوش هەر بۆ 1 کەسە بەڵام حەیوانی سپی بڵێن مەڕ کاوڕ و شەک و ئەو جۆرەشتانە ئەوە ئەبێ ساڵێکی تەواو کردبێ بەعزێ ئەفەرمون ئەگەر 6 مانگیشی تەواو کردبێ
یاخود دانی کەوتبێ ئیتر با نەگاتە 6 مانگیش بۆ قوربانی ئەشێ ئەم قوربانی ئەبێ شەل نەبێ ئەبێ کوێر نەبێ ئەبێ زۆر لە ڕوولاواز نەبێ ئەبێ زۆر لە کوشت و ئەو شتانەی پێوە نەبێ برینێکی وهای ناشرینی پێوە نەبێ کە هەستی پێ بکرێ ئەیبێکی بەرچاوی نەبێ ئەمە شەرتی ئەو شتانەی کە قوربانی ئەکرێ چونکە ئینسان شتێکی بەخوا بەخشی ئەبێ شتەکەی جوان بێ وەکو براکانی هابیل و قابیل ئەویان کە قوربانی کردبوو حیوانی بوو باشترین حیوانی لەم حیوانەکانە هێنا چونکە وتی ئەمە پێشکەش بەخوای ئەەکەین ئەبێت جوان بێ بەڵام ئەمی تر زەراعەتی بوو هەروە باوەشێک بازێک گەنم و جۆ تێکەڵاوانەی هێنا ئیمجا فەرمی خوای تەعالا نورێکی نار وەکو ئاگرێک هینەکەی ئەوی وەرگرت ئەمیانە کە زۆر ئێحتیمامی بە قوربانیەکە نەگابوو وەرنەگیریە پیاغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەو ڕۆژی جەژنە هیچ کردەوەیەک نییە بەقەدەر ئەوە خوا پێی خۆش بێ کە خوێنێ بڕێژی یعنی حیوانێ بکوژی ئیصطلاحی ئەو وڵاتە یا حیوانێ سەر ببڕی وەکو لای خۆمان ئیتر حیوانەکە دیارە ئیتر مر و کەڵە شێر و ئەو شتانە نابێ بێ بزنە و مەڕە و وڵاخۆک و عەرزم کردی ئەوانەیە باشترین شت بەڵام کەی دەست پێەکە دوای نوێژی جەژن باش مامەسا لە زەکاتە کۆمەڵێ مەرج هەیە بۆ ئەوی کە ئینسان زەکات بەکێ ئەشێ بیدا بەڵام ئایا لە قوربانیشە بە هەمان شێوە ئەوەیە یاخود قوربانی دیاریکراو نییە هەر کەس کە پیای گەیشتی قوربانیەکەی بیتێ ئەگاتە شوێنی خۆی قوربانی فەرقی هەیە قوربانی هەیە ئێستا تۆ لە دڵی خۆتە هەیە قەرارە دەی لە دڵتە بەدەم نایڵێ ئەوە نەزر بێ لە سەرم و خۆ بە قەرزار نازانی بەس بڕیارە دەی قوربانیە بکەیت ئەم قوربانی تەتەوع و سونەتە ئەمە ئەتوانی بەشی هەر کەسێکی لێ بدەیت بەشی دەوڵەمەنیشی لێ بدەیت زۆریشی بۆ خۆ هەڵبگری بەڵام قوربانێکی تر کە قەراری ئەدەی ینی ئەگەر نەیکەی خۆ بە قەرزار بزانی ئەوە نەزری پێوترێ ئەو نەزرە نابێ بە دەوڵەمەنیشی بی نابێ خۆش و بەڵام ئەمەیان مەرجی کەمترە قوربانەی کە لە جەژنی قوربانە ئەمە کە ئەکرێت لە جەژنی قوربانە و کابرا پێشتر نەزری نەکردووە لەسەر خۆی هەر وەختی هاو بە دڵیا و ئەزانێت جەژن هاو حەزەکە قوربانیە بکە ئیتر شەرت و شروتی نییە ئەتوانی بۆ خۆ هەڵبگری ئەتوانی بەشی دەوڵەمەنی لێ بێ توانی هەردەست بە هەر کەسێک ئەی بردننی لە شارێکەوە بۆ شارێکی تر بزانی و مستحقێک هەیە یعنی لە دەوروبەری خۆت ئەگەر مەسەلا تۆ لە دراوسێکە ئاگای لێ بێت تۆ قوربانیەکەیت و پێویستی پێی بێ و بەدیار چاوی ئەوە بینێری بۆ دوورتر لە ئەو نەکەر بۆ شار هەر بینێریتە گەڕێکی ئەو دێویشت ئەمە دڵی ئەیەشێ پیاغەمبەر صلی الله علیه وسلم کە خەیرێکی کردبێ لە دراوسەکانەوە دەستی پێکردووە ئەوێ لە دراوسەکانەوە کارێ بکەیت کە ئەبێ یان نەزانن یا ئەگەر نردوو بۆ نیەتە ئەینێری کە ئەو شخصە زۆر مستحقە یانی فەقیرە ئەگەر ئەم نەینێرێ لەوانەیە کەس بۆی نەنێرێ ئەوە لەسەر ڕەئی بەعزی عولەما دروستە نەقڵکردنی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بەڵێ ئێمە ئەوەی کە باسەکرێ لەناو ئەو تاریخە بۆنمە لە مێژووی ئاینەکە بۆنمە یەکسەر ڕاستەوخۆ لەو قسەی حەزەتی ئیبراهیم و ئیسماعیلی کوڕیەوە دەست پێیەکە یعنی ئەوەی کە ئێستا موسڵمانان پێی هەڵەسن هەموو هەڵگری ئەو پاشخانەیە یاخود هەڵگری ئەو مانە و مەدلولانەیە کە لەوە دەستی پێکرەوە ئایا ئەکرێ ئێمە مانایەکی تر لە تێگەیشتن و لە فێربوونی قوربانی وەرگین بەر لە حەزەتی ئیبراهیم وەکو بە ڕێزی شتفەرم و بەشێکی زۆر لە پەیامبەران کە خوددا نردوونی بۆ گەلەکان قوربانیان پێشکەش کردووە ئێمە ئەو مانای تریش لەوانی ژوەر بگرین دینی ئیسلام ئەساسەکە یەک شتە خۆی تەعالا خۆی خاوەنی ئەم دینەی پێغەمبەرانی کە نردووە یەک لە دوای یەک بەعزێشتی ئەساسی ئەوانە گۆڕانکاریان تیانە مەسلەی تەقوا و مەسلەی باوەڕ بە بوونی قیامەت و مەسلەی هاتنی حیساب و کتاب و مەحشەر و ئەو جۆرەشتانە ئەوە بۆ قوربانیش ئەوە سەوابیتە لە هەموو دینێکە جا هەر شتێ مایەی تەقەڕوب بێ بۆ لای خوا مادەم کەلیمەی قوربان لە قورئانە هاتووە بەو شتە ئەوتێ کە تۆ پێی رزی بیتۆ لەخوا ئیتر لە تۆ چاو لە پێغەمبەرانەکەی پێغەمبەری ئێمە فەرموویەتی باوکی ئێمە کە حەزەتی ئیبراهیمە کردوویەتی یعنی ئەو لە چاو لە حەزەتی ئیبراهیم بکە ئێمەش چاوی لێ بکەین سنەتی پێغەمبەری خۆمان بەجێبێنین هەر یەکێکە فەرقی باش ئەم وەڵامەی تۆ ڕای کێشان بۆ پرسیارێکی تر بۆ کەسێک کە زۆر یعنی ئیلتیزام یا پابەند نەبێ بە پەرچەکانی ترەوە بە عیبادەت و مەسلەی نوێژ و ڕۆژ و هەندێ
مەسائلی تری ئاینی ئایا ئەگەر قوربانی بکە وەکوڵێ نزیکیەکاتەوە کۆڵی قوربانی واتە تەقەڕب نزیک بوونەوە لە خوددا ئایا هەر نزیکیەکاتەوە یاخود مەرجە ئەوانی تری پێشتر هەبێ اینجا قوربانەکەی قوبوڵە عرضم كردي هل في شيء برنامجك إنما يتقبل الله من المتقين خوال متقين ورأجري بلام إنسانك متقين بيو فرز كانت الإهمال بكاء إخوي تعالى شتي في غمر صلى الله عليه وسلم أفرمي إن الله فرض فرائض فلا تضيعوها يعني إخوي تعالى هندي شتي فرز كردونا بزايبكي إمجا فرمي حرم أشياء فلا تنتهكوها خواهی گەورە بعضی شتی حرام کردووە وریابن بەسەریان مەڕۆن و مشکێنن ئەو سنوورە مەشکێنن ئیمجا فەرمێ هەندێک شتی تریشی بۆ ئێوە داناوە بۆ ئەوە کە لێی نزیک بنەوە بەخوا بەڵامە فەرمێ سەکەتە عن ئەشیاء ڕەحمەتەن بیکم غەیرە نسیانین ڕەحمەتەن بیکم یعنی خوای تەعالا هەندێک شتێکی باس نەکردو بە سەریحی بۆ نەبێ لە ئیسە مەسەلا هی وا هەیە بۆ نمونە دلیلی ئەوەیە کە ئەڵێ مەسەلا وای دەنێ ئەڵێ مەولونامە حرامە بۆچی حرامە بە ئەڵێ ئەمە ئەگەر پیاغەمبەر زانی بێتی باشە و باسی نەکردبێ ئەمە زوڵمی کردووە ئەگەر بڵێ نەیزانیوە ئەمە نیسبەتی جەهل لە پیاغەمبەر ئەدەی بەم شێوە بۆ حرامەکەن بەڵام ئەو ئەفەرمێ دەی هەشت هەیە لە بیریشی نەچووە و ڕەحمەتەن بیکم لەبەر ئێوە باسی نەکردووە لەبەر ئەوە مەیانی ئەم کردوانە فراوان بێ و ئینسانی مسلمان بەرگتەسک نەبێ نەتوانی بجوڵێت و هەندێک شتی موباح هەیە هەر باسیشی نەکراوە یعنی کە باسی نەکراوە لەبەر چی خوا لە بیری نەچووە غەیرە نسیانین بۆچی ڕەحمەتەن بیکم بۆ ئەگەر شتێک و کرد نەسێکی لەسەر نەبوو پێ ئەڵێن موباح و گوناح و ناگاو مادەم چونکی هەموو حرامێک ئەمرێکی لەسەرە الحلال بين والحرام بين يعني أو كتول أخوته حرامكي أبي دليلك وبيبي يعني أجر دليلي نلي حرامة تو بهرسي بقياس ودوري خيتو إنجا بزور حكمي حرامي بسرابي نابي أو مثلا بەڵێ ئێستا هەچەند ئێمە بەشێکشمان باس کریا بە ڕێزی ئاماژە و بە هەندێکی حکمەتی قوربانیکردن کرد بەڵام ساڵانە ئەبینین کاتێکە جەژنی قوربان دێتە پێشەوە قوربانی دەست پێەکە بە تایبەتی لەو ئاستی کە پێوتی ئاسی ڕۆشنبیری و ئاستی نخبەی نووسەر و ئەوانەی کە زیاتر لە مەجای ئەوە نەقدی دین ئەکەن قسە لەسەر ئەوە ئەکەن کە ئەڵێن ئەمە زوڵمکردنە لە ئاژەڵ و خوددا پێویستی بەمە نییە و ئەم هەموو خوێن ڕشتن و گۆشت خواردن و شتە یعنی خەڵک بۆ تێربوونی خۆی ئەمە ئەکا بەڕێزت وەکو زانایەکی ئاینی چۆن وەڵامی ئەوانەی دەوێت پێویستە چۆن مخاتەبەی ئەوانە بکرێکە بەو شێوەیە تێگەیشتون لە قوربانی کرد وەڵام مخاتەبەی ئەوانە وەکو ئەوەی عەمری کوڕی عاسەڵێ لە خزمە حەزرەتی عومەرا بوو پرسیاری لە کابرا کردوتی ئەرێ درەندە و سەگ و بەراز و شدێتە سەرم حەوزە مەبەستیەوە بوو ئەگەر ئەوان بێنم ئاوەی پیس کردووە حەزرەتی عومەر فەرمی جوابی مێرو يعني هەمە هەر جوابی نییە جا ئەمانەی ئەمانیش باشە ئەگەر ئێمە حیوان سەر نابرین بەدیلی ئەوان چییە بۆ دڵخۆشکردنی خەڵکی لەو ڕۆژانەوە ئەمە بەدیلێکیان پێیە بڵێن با چی بکەین ئەوە نەکەین چیتر بکەین ئەمە یەکێکیان دووهەمیان حیوان چەند ساڵ ئەمێنێتەوە ئەوە ئێمە 10 ساڵ سەرمان نەبڕی ئەی خۆ لە خۆی مردارە بێت تەمەنی حیوان خۆوەکو بەشەر نییە 70 ساڵ بخایێنی تەمەنی حیوانات تەمەنێکی دیاریە لە 10 ساڵ و بە 12 ساڵ لەوە زیاتر نییە دەی ئەمە سەری نەبڕی خۆ هەر مردارە بێتەوە یعنی پێی خۆشە مردار بێتەوە و بۆگەن بکاتە وڵات نەک بە شێوەیەکی شەرعی و جوان و پاک و تەمیز و سەری ببڕێ هەر کاتی خۆی لە مەکە و مەدینە کە سەریان ئەبڕی من لە حەزی شێخم بیست شێخ عوسمانی بیارە دەرەتخوا دەرەجاتی عالیکە فەرمووی ئێمە کە زمانێت چووینە حەج ئەو زمانە زوو بۆ ئەوان ڕۆیشتون لە ساڵی دەوری چلەکان و ئەوانە فەرمووی گۆشتێکی زۆر لەو ناوا کەوتبوو وتی من پەیوەندیم بە مەلیکی سعودیەوە کرد وتم ئەمە حەیفە ئەم گۆشتە وای لێ ئێوە ئەتوانن بیکەنە قوتوو بینێرن بۆ وڵاتانی فەقیری وەکو سۆماڵ و ئەفریقا و چی و ئەمانە وتی زۆر زۆری پێخۆش بوو ینی ئەمە حکمەتەکەی گەیاندنە بە خەڵقی خزمەتە بە ئینسانی فەقیر و هەژار دەکابرا خۆی تێرە و خۆی نازانێ فەقیر هەر هەیە جا ئەو کەسانە کە وا بیرەکەنەوە خۆزگە بزانێ ئاگایان لە فەقیر هەیە کە محتاجی کیلۆیەک من شەخص شکە بەم هەر لە ئیسەوە خەمی ئەوەی بۆ چۆن کیلۆیە گۆشت بکڕێ
ینی پارەی پێ بێ کیلوێ گۆشت بکڕێ بۆ جەژن منشتمە برا دەیمەی کڕن برا ئیشەڵا دوای هەر نوێژەکەمان کرد گۆشتی قوربانی پیا بێ ئەڵێ بەخوا خەممانە گۆشتی قوربانیمان نەگاتێ کۆڵانەکەمان مەسەلە ئاوایە دەی ئەو کەسانە کە ئاوا ئەکەن ئەو کەسانە کە ڕەخنە لە دین ئەگرن وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون وما يجحد بآياتنا إلا الذين كفروا كسي إنكاري لم فرموداني خوا أكا كباوري نییە بێ باوەڕیە پاڵ بەو ئینسانانەوە ئەنێ ئەم جۆرە قسانە بەکاربێت بەڵێ باسێکی تر مامەسا ئەوەی کە ئەڵێن ئەوەی کە قوربانی ئەکا بەر لەوەی ئەبێ کۆمەڵی ئیلتیزامی هەبێ و لە خۆی نەکاتەوە هەروەها هەندێک ئوسوڵ دانراوە لە شەرعا لە ڕووی شەرعیەوە ئایا ئەگەر ئەوانەش نەکات یعنی هەر قوربانیەکەی بۆ خۆی قوبوڵە یاخود ئەبێ هەر ئەگەر بتوانێت تا بتوانێت ئەوە بک بۆ ئەوەی قوربانیەکەی قوربانیشی دروست بێت بڵێ ئەوە سنەتە یعنی ئەوە بکە ئەو کەسە کە قوربانیەکەی حازرە وەکو حیوانەکەی ئامادە کردووە حازری کردووە ئەو دەڕۆژە ئەتوانێت هیچ مو لە خۆی نەکاتۆ و نینۆکی نەکاو بۆەوە ئەو بەرەکەتە هەموو ئەعزای بگرێتەوە نیشانەی ئەوەی نیشانەی تەسلیم بوونی ئەمری خوایشە بەڵام ئەگەر ئەوانەی شوکر خۆ قوربانەکار جێ ئەگرێ ئەوە شتێکی سنەتە ئیزافەیە کەسێک ئەگەر بڵێ بەخوا من نینۆکەم کردو وابزانێ قوربانەکەی قوبوڵ نابێ قوبوڵە بێ بەڵێ لە ئێستا ئێمە بینین واقعی کوردستان بە شێوەیەکی گشتی واقعەکە خەڵک ژیانێکی تا ڕادەیەک یعنی ئاستی گوزەران باش نییە لە کوردستانە تا چەند لە ئێستا گرنگە ئەم قوربانیەک و پێشتریش باست کرد لە ئێستا گرنگە بۆ ئیحیاکردنەوەی ماڵێک سەر سفرە و خوانی خێزانێکە قوربانیکردن هەبێ بۆ ئەوەی خەڵک هەمووی بەهرەمەند بێ وە سوودی لێ بینێ لەو قوربانی کە ئەکرێ ینی تا چەند گرنگە بۆ ئەم مامۆستا ئارامگیان ئەمە پەیوەندی بە عەقیدەوە هەیە پەیوەندی بەوە هەیە کە خوا وعدی داوە هەرچی سەرف بکەی ئەوداتۆ هەرچی ببەخشی تەجیدوه عند الله لای خوا ئەیبینی تۆ خوای تەعالا کە فەرمووی لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وەختی ئەم ئایەتە هاتە خوارەوە فەرمووی ئەوەی خۆ حەزی لێەکەی ئەگەر لەوە نەبەخشی بە تەواوی ناگەێتە خەیر و ئەحسانی تەواو بیر و دەست ناکەوێ ئەبوو طەلحە هاتە خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلم وتی یا رسول الله ئەفەرمێ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون من باخێکم هەیە لە بەرامبەری مزگەوتە باخێکی گەورە و چاکە ئەوە ئەیەمە تەسلیمی تۆی ئەەکەم تۆ چی لێ ئەەکەی لێ بکە ضع حيث تشاء اینجا ئەویش فەرمووی دەی بەخ ماڵون ڕابح فەرمی قازان جوو کردووە یعنی ئەمە کە لە دەستی خۆتی دەرئەکەی ئەزانی لە باتی ئەم باخە خوا باخێتر و ئەداتێ ئەگەر ئینسانی مسلمان قەناعەتی وابوو ئەم شتەکە ئەی بەخشێ وەرئەگیرێ بەدەستی ڕاست و ون نابێ و پاداشەکە و لە ڕۆژێکی تەنگانەوە ئەدەنۆ ئەم ئینسانەوە ئەزانتە قازانجی کردووە اینجا ئەبوو تەڵحەیش کە قەراری دا باخەکە فەرمووی دەی بیدە بە خزمەکان و لە ڕیوایەتێکیشی ترا فەرمێ دای بە حەسانی کوڕی سابت و ئوبەی کوڕی کەعب ئەم دوانە کە ئەسحابی پێغەمبەر بوون بە تایبەتی حەزەتی حەسان زۆر دیفاعی لە پێغەمبەر ئەکرد لە کاتی جەنگەکانە بە شیعر دیفاعی لە پێغەمبەر ئەکرد صلی الله عليه وسلم یەکێک لە گرنگیەکانی تری قوربانی بریتێ لە ئوسوڵی خەڵک لەوانی من پێشتر باسی ئەوم کرد هەندێک کەسەیە کە ڕەخنن لە خودی قوربانیەگرێ بەشێکی پاساوی وێنێتەوە کە جاری وایە خەڵک هەندێک ئوسوڵ و پاگڕاگررتنی ژینگە و بڵاوکردنەوەی خوێن و بۆن و بەرامەی ئاژەڵ و فرێدانی پاشەڕ و پێسەکەی ئەمەش بۆ خۆی خەڵک بێزارەکە ئایا پێویستە خەڵک چۆن پابند بێ بۆی بە قوربانیکردنەوە بۆ ئەوەی قوربانیەکەی قوربانێکی دروست بێ ئوسوڵەکانی پاک و خاوێنی ژینگە و مراعاتکردنی تەندروستی دەوروبەر ڕەچاو بکات جا الئیسلام نەظیف تەنەظەفوا پێغەمبەر ئەمری فەرمووە خۆی ئێمە نابێت کە قوربانی بکەین ئیتر قسەی خەڵک بێنە سەر خۆمان و کۆڵان پیسکەین و دەرو دراوسێ و پاشەڕۆکەی لە شوێنێکا بێ بۆن و بەرامە بخە ئەوە نا شەرتی سەربڕین و شوێنی سەربڕین و ئەمانە شەرتی تایبەتی خۆی هەیە ئەبێ پاک و تەمیز بێ ئەبێ ڕیعایەت بکرێ ئەی ئەم ڕۆژانە ئەم شارانە هەمووی قەسابخانەیەک هەیە 20 لاکی هەڵواسی و هەیە 10 هەیە 15 هەیە 20 ئەی ئەمە کە سەربڕاوە لەکوێ سەربڕاوە ئەبێ ئینسانی مسلمانیش کە وەختی قوربانی ئەکا لەوە پاک و تەمیزتر بێ
لەوە باشتر و جوانتر بێبی بەخشێ بە خەڵقی نەک ئەنا ئەوە قسەیە کە ئەوان ئەیکەن ئەسڵ و ئەساسی نییە خۆ مسلمان کەی ئەم ئیشەیەکە لە سەو کەسێکە مەگەر کەسێک ڕێگەی نەبوو بێ لە شوێنێکە ئەنا بۆن و بەرامەی نەک بۆن و بەرامەی هەر بۆن و بەرامەی خۆشە خاتە ناو خەڵکی بەشێکی ئێمەوەسا لە شارەکانە بژێنێ و چزەی لێوەتی و براکەی بۆن و بەرامەی بەڵێ مامەسا بەڵام لە شارەکان ئایبینی بە تایبەتی هەندێک لە مەدانی ئاژەڵەکان ئەهێنە سەر شەقامەکان ڕێگەی خەڵک ئەگیرێ بۆن و بەرامی پێویستە ئەوە گرنگە کە ڕێنمایی هەبێ بۆ ئەوەی مامەسانی ئاینی ڕێنمایی بدەن بۆی کە خەڵک مراعاتی ئەوەش بکەن ئەوە جوانە وە قسەیەکی باشە یعنی ئەوە مامۆساکان هەر واجبی هەر هەموو مسلمانێکیشە نابێ سەر ڕێگە بگرێ نابێ عزیەتی خەڵک بە نابێ بۆن و بەرامەی خراپ بڵاو کاتۆ ئەوە هەر واجبی دینی خۆمانە اینجا مامۆساکانیش بەش بە حاڵی خۆیان ئەو شتانیان هەر لە بابی نەزافەت هاوتووە ئیسا هەر ڕۆژێکە ئەم نەخۆشی کۆرۆنا هاو یەکتر باسی نەزافەتیان کرد دەیبرا ئیسلام چەند ساڵە بە ئێمەڵێ پاک و تەمیز بن ڕۆژی 5 جار دەستنوێژ بگرن هەچەند ئەچن بۆ نان خواردن دەست و پلتان بشۆن حتا فەرمێ دەستنوێژ بگرن دوای نان خواردن هەر دەستنوێژ بگرن دەستنوێژ ئەگرن ئاگاتان لە بینی پەنجەکانتان بێ ئاگاتان ئالەم هینانە بێ لەم بینە ئاگاتان لە ژێری نونۆکەکانتان بێ یعنی ئەمە ئیسلام هەر خۆی بە نەزافەت و پاک و تەمیزی هاتووە والله يحب المطهرين خوای تعالی ئینسانی پاکی خۆشەوێ ئینسانێکی خۆشەوێ زەرە بۆچی پیاغەمبەر صلی الله علیه و سلم فەرمی ئەگەر بۆ سیر و پیاستان خوار مێن بۆ ناو جەماعەت بەڵام کە هاتن عەتر سونەتی پیاغەمبەرانە عەتر بن لە خۆتان و خۆتان بۆن خۆشکەن ئەوە یعنی کەسێک کە چاوی هەڵنایە بە ئەم هەموو ئەخلاق و ڕەوشتە بەرز و ڕەحم و بەزەی و سەدەقات و لێبوردەی و ئەمانە هەڵەسێ چێ نوقتەیەکە دۆزێتەوە کە پەیوەندی بە ئێمەوە نیە خۆیشمان وەکو مسلمان خۆش و ناڕازیت لەوە کە یەکێک بێ عەزیەتی خەڵک بات چ بە بۆن بێ چ بە ڕێگەگرتن بێ چ بە هەر شێوەیەکی وان بەڵێ مامۆستا خۆت ئێمە لەوانەیە بەر لە بەرنامەکەش هەندێک قسە و باسمان لەسەر ئاین کرد کە ئاین ئەوەی خوددا لە قورئانە دیاری کردووە پێغەمبەر صلی الله علیه و سلم بەیانی کردووە لە کردەوەکانی عولەمایان و خەلیفەکانی دوای ئەویش کە کردویانە ئێمە دین ڕوونە لە بەرچاومانە و سابتە بەڵام ئێستا بۆ نمونەکە قسە لەسەر قوربانیەک یەکێک لە پەرستەکان و نزیکبوونەوە لە خوددا و تەقوای قولوب ئەمانە لە ڕێگەی قوربانیەکە پێویستە ئینسانی بڕوادار چۆن ساڵانە کە ئەم قوربانی ئەکا وەکو تازەکردنەوەیکی عقلی و هۆشی و پابندبوون و پەیوەستبوون بە سلوک و ئەخلاقیاتی دینەوە ئەم قوربانێک تەئسیری لەسەری هەبێت لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر خۆی ئیسلام و ئازانم هەموو شتەکانی ڕوونە یعنی ئەوانەی کە خزمەت بێ یعنی شتێک نییە لە ئیسلامە قەدەغە کرابێ و بەڵام نەفعی بۆ خەڵک بێ بڵێ بۆ قەدەغەی کرد ئێستا گۆشتی بەرازی بۆچی قەدەغە کردو دەی بڕۆ هەر خۆیان بدوێنە چەندە زەمی گۆشتی بەرازەکە ئیستا جگەرە بۆچی مەسەلە قەدەغە ئەکرێ خۆ ناوی جگەرە لە قورئانە نییە بەڵام هەر بە حکمێکی عام الضرر يزال يعني ئەوەی کە زەرەر بێ لا ضرر ولا ضرار نابێ زەرەر نە لە خۆ بدەی نە لە خەڵکیشی بدەی یعنی هەموو شعارێکی ئیسلامی تازەکردنەوەی بۆ ڕەبت و عەلاقە لەگەڵ خوای خۆتە هەموو شتێک وا و لێ ئەکا لە ڕوانگەی ئەو شتەوە زیکری خوا بۆ دروستە بێ سەکەتە وەختێ تۆ قوربانی ئەەکەی یەکسەر بیریەوەکەی تۆ کە پیاغەمبەر خۆی قوربانی کردووە و بەدەستی مبارەکی سەری بڕیوە لێرا تۆ هەستێک و ئەژوڵێ و بیرێکی خواکەیتەوە وەختی حەزەت قوربانی کردووە باسی حەزەتی ئیبراهیمی کردووە وەختی بە حەزەتی ئیبراهیم کردوێتی باسی قەڕەبا قوربانەنی زەمانی حەزەتی ئادەمی کردووە یعنی ئەمە یەک سیلسیلەی هەموو نەپچراوە بەدەمیەکۆ هەمووی لە بەندەوە بۆ حزوری خوای تەعالا بۆ ئەوە ئەم دنیا ئەوەنە پابەند نەبین پێیەوە هەوڵ بین بە بەخشینی خۆمان بە بەخشینی ماڵ و سەروەت و سامانمان کارێ بکەین بەرەو خوا نزیک بینەوە ما یوتەقەڕە به إلى الله بەڵێ ئەوەی کە پێوترێ وەکو پێشتریش باسم کرد قوربانیکی تر هەیە فیداکاری گیان بەخەتکردن تا چەند ئەمە ئەبێتە دەواازە و ڕێخۆشکردن بۆ ئەویش کە ئینسان بۆ خۆی بێ بە ئینسانێکی لە خۆبردوو ئینسانێک بێ هەر بۆ خۆی نەژی بەڵکو بۆ بەرامبەرەکەشی بژی و بۆ کۆمەلگا و دەوروبەر بژی بۆ ئەوی دەوروبەری خۆشی سوودی لێ ببینن خۆی ئیسلام ئەگەر شتێ واجبێکە کرد واجبێت جێگەی واجبێکی تر و بۆ ناگرێ ئێتر کە نوێژ کە ئەیکەی ئەبێ ڕۆژش هەر بگری
ڕۆژوو گرت ئەبێ پارە و زەکاتیش هەر بدەیت زەکاتدا ئەوە نیە بڵێ پارەمدا بە زەکاتایتر با حەج نەکەم دڵی خەڵکم خۆش کردووە لێرەوە و ئەم پارە بۆچی دووری خەمە بۆ ئەبێ حەجەکەی شەر بکەیت اینجا فیداکاری ئەگەر تۆ بنەوەی فیداکاری بکەیت ئامادەی و تیاابێ ماڵ ببەخشی بۆ خۆشەویستیە إن الله اشترى من المؤمنين أموالهم أنفسهم لێرە ماڵەکەی قسەدە پێش دەی کە تۆ ئامادە بی ئەمە بکەی ئەمە دەری ئەخەی کە تۆ ئامادەی بۆ گەورەتر ئامادەی ماڵ پێشکەشەکە اینجا نەفس پێشکەش ڕاستە گرنگە مامەسا یەکێک لە گرنگیەکانی تری قوربانی کە پێویستە باز بکرێ بریتە لەوەی لەوانەیە زۆر جار هەندێک کەس بیرەکاتەوە ئەم قوربانیە ئەگە کە ئەیەوێ وەکو تۆ فەرمووت پێشتر نیەتی ناوە لە دڵی خۆیان قوربانیە پێشکەشکە بەڵام جاری وایە خۆ خەڵکیکی زۆر ئەیکا قوربانیە گۆشتەیە با من نیکەم و پارەکەی بکەم بە خێر و سەدەقە و بێم بە هەژاران ئایا قوربانی بەس مەرجی ئەوەیە سەربڕینی ئاژەڵە بە یعنی بە پارە و شتیتر ناکرێت نا ئەو پارەجی ئەوە ناگرێتەوە جێ قوربانەکەی بۆ قوربانەکە ناگرێتەوە ئەبێ هەر قوربانەکە سەر ببڕێت چونکە سەربڕینە خۆ لە زمانی ئەو قوربانی کە کراوە هەر لە قەدیمیشا پارەی شەر بووە پارە بەجێی خۆی ئەکرێ بەخیر قوربانیش بە ناوی خۆی ئەکرێ بەخیر یعنی ئەو کەسە کە ئێوە قوربانی بکە نابێ شتێکی تر بێ و ناوی بنێ قوربانی ئاوە قوربانی هەر خۆی خرابین هەر زیاتر بەسەر بڵێ بە کەلیمەکە عامە بە ما یتەقەرەب إلی الله بەڵام زیاتر بەسەر ئەم قوربانیان لە سەربڕینە بەڵێ بەڵێ ئەوەی من شتێکی ئەو تۆم نەماوە مامەسا ئەگەر جەنابەت وەکو دوا قسە کە ئێستا ئێمە لە سەروبەندی گەیشتنین بە ڕۆژە پیرۆزەکانی جەژنی قوربان و ئەمساڵیش بە شێوەیەک لە شێوەکان حاجیانمان بەهۆی نەخۆشیەوە و بەهۆی بڵاوبوونی ئەم پەتایەوە ڕویان نەکردوێتە ماڵی خوا و حەج و فەریزەی حەج بەجێبێنن ئێستا پێویستە یعنی خەڵکی کورد چکوا زۆرجار قسە لەسەرەوە شەکرێکە لەبەرەوەی وەکوەی وترا بە هەر شێوەیەک بوو بێ حاجی حەجی نەکردوە جەژنیش ناکرێ ئایا ئێمەی کورد پێویستە اینجا چۆن شەوق و بەدەمەوە چونمان هەبێ بۆ قوربانیکردن لە کاتێک شاکە ئەمساڵ ڕێگری لە حاجەکان هەیە بەهۆی پاساوی هەبوونی نەخۆشی و وەباوە بڵاو بۆتەوە یعنی چۆن نەکرێ ئێمە ئەم قوربانەش گەرم و گوڕیەکی پێ بدێت کە هەر وەکو ئەوانی تروابێ و بگرە زیاتریش حەزەتی لوقمان ئەفەرمێ ئەیدا بەلای فەقیرە ئەی فەرموو سەبر بکەن خۆشی وا لە دواوە ئەیا بەلای دەوڵەمەنیشا ئەوی دەوڵەمەن بەمە مەخڵەتیان گەورەتر وا لە دواوە جا ئەو کەسانە کە قەناعەتیان وابێ گەورەتر وا لە دواوە هەر زەمانێ بێ ئیتر کۆرۆنا بێ بربەسی حاجی و هەرا و بەزم بێ هەر شتێکی تر بێ لە نیەتی خۆیان و لە کردەوەی چاکی خۆیان ناکەون ئەو کەسە کە لێی معلوم بێ ئەم حیوانەکە ئەی بەخشێ لای خوا وەرئەگیرێ خوای تەعالا پاداشی ئەدات و ئەبێ بتە باعیس بەر لەوە قەترەکە بگاتە زەوی خوا لێ خۆشە بێ یعنی خوێنەکە کە ئەی ڕێژی بەر لەوە بگاتە لای ئینەکە پیاغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی بە حەزەتی فاتمە بڕۆ بۆ لای حیوانەکەی خۆت کە سەری ئەبری دروستە ئەگەر خۆی سەری بڕی خۆ سەری بڕی باشە ئەگەر نابی دەی بە وەکیلێک وەکیلەکە لەو کاتان نیەتی تۆی لێنێ و بسم الله و الله ئەکبەر و ئەمە بۆ فڵانە کەس یعنی ئەگەر ئینسان خۆی ئامادەی مینەکەی خۆی بێ قوربانیەکەی خۆی باشترە بۆ چاوی پێ بکەوێ و بەر لەوە ئەوە خوێنە بگاتە سەر زەوی خوای تەعالا ئینسانە ئەبەخشێ و عەفویەکە جا ئەو مسڵمانە کە ئەیکا دڵخۆشە بەم عەفواتە ئیتر هەر زەمانێ بێ کاری تێ ناکا یونفقون فی السەڕاء والضەڕاء واتە حەج بکرێ و حەج نەکرێ پەیوەندی بە قوربانیەوە نییە زۆر باشە پەیوەندی بە جەژنەکەی شۆ نییە بەڵێ جەژن لێرە نوێژێکە ئەکرێ بۆ مسڵمانان بەڵێ مامۆستا من شتێکم نەماوەگە بەڕێزت دوا قسەت لەسەر قوربانی و پێشم خۆش بوو لێرەوە ئەگەر لە سەروبەندی جەژنی قوربانین قسەیەکت هەبێ بتانی بۆ بینەرانی بکەی بۆی هاندەر بێ بۆی کە خەڵک بەدەم ئەم شعائرە گەورەی خودداوە بچێت و بتوانێت ئەوەی لە توانایە بتوانێت قوربانی پێشکەش واللهی ئەوە ئینسانی مسلمان لەم ڕۆژا خۆ دەزانی ڕێگە زۆر کراوەتەوە بۆ ئەوە کە ئینسان لە دین دوور بکەوێت ئازا ئەو کەسەیە کە خۆی بگرێ و دائیمە لە یادی ئەوە بێ کە ڕۆژێک ئەبێ ئەم بازاڕی فەساد و لەهو لەعبە هەمووی ئەپێچرێتەوە و عالمێکی حەقیقەت دێتە پێشەوە و ئێمە خوای تەعالا محاسبەمانەکە و
لەگەڵ مسلمانان نابین لەگەڵ بیر و باوەڕی مسلمانان نابین لەگەڵ بیر و باوەڕی ئەو خەڵکی هەوا و ئارەزوات و ڕابواردنە و ئیهمالکردنی ئەم حەقیقەتە ئەوە وتەی منەوەی یاڕەوی بەخێر بێن و خوا لە ئێوەشی قبول کا و ئێستا ئەوەشی مسلمانە وەری یەگرێ لێمان و ئەوەشی مسلمان نییە خۆ ئەوەی کە مسلمان نەبێ هەر نایخاتە سەرم کەناڵە یعنی تۆ ئەگەر ئێستا بەعزێ قسە بکەی ڕیعایەتی دڵی ئەوان بکەی ئەو هەر نایخاتە سەری ئەگەر خستێ سەری ئینجاوە حەزی لێکە ئێمە ژووک و ئەرکێک لێرەوە پەیامی خۆمان ئەداکەین زۆر سپاس بۆ مامۆستا ئەجر نابن چونکە ئەم قسە لێرە ئەبیسرێ لە هەزارەها شوێن ئەبیسرێ کەلیمەیەک یەک کەلیمە بێتە باعثی ئەوە کەلیمەیەک لێ وەرگیرێ وەکو گەورەترین هەدیەیە کە تۆ ئینسانی لە خراپە بگەڕیت. بەڵێ زۆر سپاس بۆ مامۆستا سەید غەفور ئەحمەد وتاربێژی خانەقای بیارە سپاس بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست بەم شێوەیەتمە کۆتایی بەرنامەی گفتوگۆی ئەم جارمان بەر لەوەی ماڵ ئاوایی بکەم دەمەوێت لێرەوە پیرۆزبایی هاتنەوەی جەژنی قوربانی پیرۆزە تەواوی مسلمانانی جیهان بە گشتی و مسلمانانی کوردستان بە تایبەتی بکەم کاتێکی خۆش بۆ هەموو لایەک دەخوازم هەموو لایەک هەموو ڕۆژێک لە جەژن و خۆشی و شادی دابن و خدای گەورە قوربانیەکانی هەموو لایەکی قبول کرد بێت ئینشاءالله. سپاس بۆ ئێوەش.